بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگی تەندروستی دەکەین کە پەیوەستە بە پێستمانەوەیش هۆکارەکانی دروستبوونی پەڵەی پێستە. بزانین پەڵەی پێست هۆکارەکانی چین، چۆن دروستە بێت و لەگەڵیشیدا گرنگترین ڕێنمایەکان چین بۆی کە پارێزراو بین لە پەڵەی پێست لە تیشکی خۆر، خواردن یان هەر شتێکی دیکە تا چەند کاریگەری بێت لەسەر دروستبوونی پەڵەی پێست، یاخود هەندێک کەس هەیە بۆ ماوەی لەوانەیە بە جۆرە جۆرەکان ئەم حاڵەتیان هەبێت. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر شادیار ئەکرەم حەمەلاو، پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست لێرە میوان. دکتۆر گیان زۆر بەخێر بێ. سلامت بن. بەخێر بێ کاک دکتۆر، سەرچاو. سپاس. خوا بەخێر بێ، سەرچاو. سلامت بن. دکتۆر گیان پەڵە مەبەست چییە لە پەڵە؟ بە کامە ئەوترێ پەڵە؟ بەڵێ، ئێمە خۆی لەبەر ئەوەی مەنتەقەکەمان لە چۆنەڵێ ڕۆژهەڵاتی ناوەڕاستە و زائیدەن ئەوە بە تایبەتی لەم کاتەشا کە هاوینە و گەرمە، یەکێک لەو کێشانەی کە ڕۆژانە بە ژمارەیەکی زۆر سەردانێک لینکەکانمانەکان مەوزوع پەڵێ کێ ماڵین پەڵە. پەڵەی مەبەستمان لەوەیە کە خانەکانی میلانین کە بەرپرسیار لەسەر دەردانی ڕەنگ کە ڕەنگەکایە بە پێسەکەمان، یان ئەوەتا لە حەدی ئاسایی خۆیان زیاتر ڕەنگ دەرێن کە ئەمە پەڵەی تۆخ دروستەکە، یان ئەوەتا لە حەدی خۆیان کەمتر یاخود ئیش ناکەن کە ئەمەیان پەڵەی سپی دروستەکان. ئێمە لەم بەرنامەیە زیاتر باسی ئەو پەڵاناکەین، پەڵە تۆخەکان. باشە، مەبەستمان لەوەیە کە لەم حاڵەتە کە پەڵەکە تۆخە بێتەوە، خانەکانی میلانین لە حەدی ئاسایی نۆرمەڵی خۆی زیاتر ڕەنگ دەرات، ئەبێتەوەی دروستبوونی پەڵەی قاوەی یاخود ڕەساسی، یان جاری وایە بە شێوەی تر، بە شێوازی تر، وەکو شڵی یاخود پەڵەی بچوک بچوک لەسەر پێست دەرەکەوێت. زۆر باشە کاک دکتۆر، هۆکارەکانی دروستبوونی پەڵە چین بە گشتی؟ ئێمە گەر پێش ئەوەی باسی هۆکارەکان کەین، تەقریبەن چەند جۆرێکی بەسیت کە وا بکەین لە بەرنامەکە بۆ بینەرانی ئازیز ڕوون بێت، زۆر قورسی نەکەین. پەڵەی ماڵەمان هەیە، یان ئەوە ئەو پەڵەیە کە لە کاتی حەملا دروستە بێت. ئەمە باوترین جۆری پەڵەیە کە بۆی بە شێوەی پەڵەیەکی ڕساسی یان قاوەیی لەسەر ڕوخسار، ناوچەوان، سەر ڕوومەتەکان، لای سمێڵەوە دروستە بێت، سەر لوتی و چەناگەش جاری واگرێتەوە، وەکو جاری وەکو ماسکێک هەموو ڕوخسارەگرێتەوە ئەگەر نەچێ بۆ شوێنەکانی تری جەستە وەکو سنگ. ئەمە هۆکارەکەی جێنێتیک یەکێکە، یانی وراسی و بۆماوەیی هۆکارێکی گرنگی ئەم جۆری پەڵەیە. غەیری ئەمەش بەرکەوتن بە تیشکی خۆر، مەسەلەن ئەو کەسانەی کە زۆر لەبەر خۆر ئامێننەوە ئەبێتە هۆی هاندەرێکی باش لە دروستکردنی پەڵە. غەیری ئەمە هۆرمۆنەکان، مەسەلەن کاتی حەمل pregnancy کە ئەمە ماڵی پێوترێت، یاخود ئەوانەی کە حەبی مەنع خۆن، یان ئەوانەی کە کێشەی هۆرمۆنیان هەیە، یان ئەوانەی کە مەشاکلی غوددەیان هەیە، ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە کەسەکە تووشی پەڵە بێت. فاکتەرێکی تر هەیە، مەسەلەن کەم خوێنی. کەسی وا هەیە ئەڵێ لەوەی کەم خوێنیەوە تووشی پەڵە بووم، خۆی لە ڕاستیا کەم خوێنی نابێتە هۆی تووشبوون بە پەڵە، بەڵام لەبەرئەوەی کەسەکە لە کاتی کەم خوێنیە پێستی لە کەسی ئاسایی تۆزێ مەسەلەن ها ئەڵێ ڕەنگی سپی یان زەرد بوو، ئەمانە پێستی بەو نوعە فێرتر یانی ڕوونتر دەرەکەی، لەبەرئەوە ئەگەر پەڵەی هەبێ پەڵەکە لەم کاتە زەقترە، ئەگینا خۆی کەم خوێنەکە نەبۆتە هۆی دروستکردنی پەڵەکە. ئەمە وەکو هۆکاری ماڵە باسکەین. مەسەلەن ئێمە شڵیمان هەیە، شڵی کامە لە تەمەنێکی دیاریکراوە لە مناڵیان دوایتر لە کاتی هەرزەکاریا ڕۆیا بەش پیشەوەی نوقتەی بچکۆلە بچکۆلێ لەسەر ڕوخسارە، ئەمەش کێشەیەکی ئیزعاجە. ئەمە زیاتر بەهۆی تیشکی خۆر و جینێتیکەوە، یعنی بۆ ماوە و تیشکی خۆر بەرکەوتن هۆکاری ئەمەیان. ئەمە ئەگەر دیقەتەی لە زستانانە کاڵە بێتەوە، لە هاوینانە زیاتر ڕووەکانە کلینیکەکان بۆچی تۆخە بێتەوە؟ لەبەرەوەی بەرکەوتن بۆ تیشکی خۆر زیاترە. غێری ئەمە مەسەلەن پەڵەیەکی ترمان هەیە کە لە دوای هەوکردنا، مەسەلەن ئەو کەسانەی تووشی سووتاویە بن یان شوێن زیپکەکان یاخود تووشی هەوکردنی پێستە بن، بەهۆی هەر بریناربوونێک بێ لەو شوێنەیە کە هەوکردن ڕوو ئەیات، دەبێتە هۆی هاندانی خانەکانی میلانین و ڕەنگ زیاتر دەنێن. ئەمە ئەلەکسەر زۆربەی جارەکان بۆ کاتێکی دیاریکراوە، یعنی دوای ماوەیە کاڵە بێتەوە. گەر کاڵ نەبێتەوە لەم حاڵتە ئەنجا پێویستە کا چارەسەر بکرێت. ئەم بە شێوەیەکی گشتی جۆر یعنی جۆرە باوەکانی پەڵێ. پەڵەی تریشمان هەیە مەسەلەن کە باو نییە، کە لەوانەیە زەڕور نەبێت لە ئێستا باسی بکەیت. مهمترین خاڵ کە ئەم جۆرانەی پەڵە کۆکاتەوە بەرکەوتنە بە تیشکی خۆر. هەر هەموویان بە بەرکەوتنی تیشکی خۆر پەڵەکان خراپترە بن. کاک دکتۆر سەبارەت بەوەی کە هەندێک کەس هەن زیپکەیەک لە دەم و چای دروستە بیان شتێ دروستە دەستکاریەکات زۆر جار حەز ناکام زیپکەی پێ لای ئەبات بۆ خۆی ئەمە زۆر جار ئەبێتەوەی دروستبوونی یان خاڵە یان پەڵەیەک تا چەند گرنگە دەستکارینەکەی و ئایا ڕاستە ئەبێتەوەی دروستبوونی پەڵە کاتێک کە کەسێ دەستکاری زیپکە یاخود خۆی ئەیەوێت لای بات؟ خۆی بەڕاستی یەکێک لە غەڵەتە هەڵە گەورەکان کە هەرزەکار ئەیکا ئەوەیە کە خۆی دەستکاری زیکۆکە ئەکا ئەڵێ زەردە یان ڕەشە یان ناشرینە یان چەوری پیس تیایە. دیارە یان چەوری دیارە یانی وایە حەزەکا دڵ ئەڵێ دڵم ئیسراحەت دەکا کە ئەیتەقێنم یانی وەکوو خوویەکە خۆی ئەگەر زۆر جار واز ئەگەر باسی هەرچەند ئەمە دوورە لە بەرنامەکەی خۆمان بەڵام ئەگەر باسێکی بەسیتی زیپکە بکەین بریتیە لە هەوکردنی چەوری ڕژێنەکان لە شوێنێکی دیاریکراوە ئەم هەوکردنە هەیە بەڵام کە تۆ ئەیتەقێنی دەستکاری ئەکەیت چەند لەو جەرەعەت و چەوریە یەتە سەر پێست ئەوەنەش ئەتەقێتە ژێر پێست بەمەش کاری هەوکردنەکە زیاکەی کە هەوکردن زیاکەی باسمان کرد ئەبێتە هۆی دروستکردنی پەڵی پاش هەوکردن غەیری ئەوە ئەمە چاڵ دروست دەکات، شێواوی دروست دەکات، زۆر جار کەسەکە ئەگاتە حەدێک کە لەوانەیە ڕووی ئەوەی نەبێت وەکو پێویست تێکەڵایی کۆمەڵگا بە لەبەرەوەی پێستی بە جۆرێک چۆن ئەڵێی ناشرین بووە بەهۆی دەستکاری کردنەکەوە ئەگەر بێت و دەستکاری نەکەی بە دڵنیاییەوە شوێنەواری زیپکەکە کەمترە بێت و شێواوی کەمترە بێت. کاک دکتۆر پێش ئەوەی کەسێک دووچاری پەڵە بێتەوە هیچ نیشانەیەک هەیە تیا دەربکەوێت؟ وەکو نیشانە نەخێر چونکە خۆی پەڵە لە ڕاستیە نە ئەخورێ نە ئێش یانی لە باسی ماڵە ئەکەین قوران و ئێش و شتی لەگەڵا نیە هەندێ جار پەڵەکان کە پاش هەوکردنە لەوانەیە هەوکردنەکە نیشانەی هەبێ بەڵام پەڵەکە خودی خۆی شتێک نییە بڵێ وەڵا هەستم کرد تووشی پەڵا بن زیاتر نیشانەکە چیە مەسەلەن تۆ ئەو کەسانەی کە لە خێزانەکە ئەگەر تۆ یەک دوو خوشکت هەبێت لە کاتی ماڵە لە کاتی حەمل و دووگیانیە تووشی ماڵە بووبێتن ئەبێ کاتێکە تۆ ئەچیتە ناو فەترەی دووگیانیەوە زیاتر لە یەکێکی ئاسایی ئاگاداری خۆ بی چونکە تۆ ئیستعدادێکی وراسی تایە کە تووشی پەڵە بی. بەس ئەوەیە. ناڕێکی لە خەودا کاک دکتۆر کەسانێک گەن زۆ زۆ درەنگە خەون هەر بە عام بۆ دەم و چاو ئەمە زیانی ئەبێت؟ بە دڵنیایەوە تۆ تەبعەن ئەوە پرسیارێکی زۆر جوانە ناڕێکی لە خەوە کاریگەری لەسەر هەموو جەستە هەبێ و بە تایبەتی پێست بۆچی تۆ کە درەنگە خەوی ئەبێتە خۆی ئەوەی کە کۆرتیزۆڵ ڕێژەی کۆرتیزۆڵ لە ناو خوێنا زیاکە کۆرتیزۆڵ هۆرمۆنی سترێسە ئەو هۆرمۆنەیە کە لە کاتێکە کە تووشی سترێسە بین جسممان دەریا بۆی کە تەحەدای ئەو سترێسە بۆی بەرگەی ئەو سترێسە بگرێ یەکێک لە جۆرەکانی سترێس لە نووستنە خوای گەورە وای دروست کردوین شەوانە سەعات دە دە و نیو کاکە یانزە بنویت ئێکە تۆ لەو کاتە لا ئەیت ئێ خۆ بەخ بەخەبەرە مێنیتەوە ئاساییە بەڵام ئەمە لەسەر حسابی چیە لەسەر حسابی کە جسمە کۆرتیزۆڵی دایەوە ئەم کۆرتیزۆڵە کە دەرئەیات مەسەلەن کاریگەرێکی زۆر نەرێنی لەسەر هەندوو هەموو ئەندامەکانی جەستە و پێستیش بێبەش نابێت لەو کاریگەرە نەرێنیانە مەسەلەن ئەو کەسانەی کە درەنگ ئەنون کە سەیرەکەی دایم موشکیلەی زیپکەیان هەیە دایم پێستیان چەورە مەسەلەن دەوری چاویان ڕەشە ئەمانە غیری ئەوەی کە لە بۆی سترێسی نەخەوتنەکە تووشی خورانە بن یانی جاری وایە سترێسەکە خۆی قوران بۆ جەستە واکە ئەگزیمان ئەگەرە بێ ئەگزیماکەیان هارە بێت ئەمە هەمووی بۆی چی بۆی ئەوەی کە بە شێوەیەکی نادروست مامەڵەی لەگەڵ لەشی خۆی کردوە لەو کاتەی کە پێویست بووە کە بایلۆجی لەشی داوای ئەکات کە بنوێ ئەم نەنووستوە. کاک دکتۆر تەمەن یاخود ڕەگەز کاریگەری لەسەر دروست بوونی پەڵە و ماڵ و ئەم بابەتانە هەیە؟ بەڵێ ئەمەش پرسیارێکی زۆر جوانە قوی بەڕاستی پەڵە ئەگەر باسی ماڵەکەین زۆرەکەیان زیاتر لە دوای تەمەنی هەرزەکاریەوە ڕوایە بۆچی لەو کاتە وردە هۆرمۆنەکان دروست دەبن فاکتەری هۆرمۆنیش وەکوی باسمان کرد فاکتەرێکی گرنگە لە دروستبوونی پەڵە هەندێک جۆری پەڵی تر هەیە مەسەلەن باسی شڵیمان کرد یاخود پەڵی پاش هەوکردنی پێست و ئەمانە ئەمە لەوانەیە لە مناڵیشا ڕووبا بەڵام وەکو جۆرە باوەکەی کە ئێمە لێرە باسێکین ماڵەیە لەسەر لە دوای تەمەنی هەرزەکاریەوە زیاتریش لە دوای بیستەکانەوە دروستە بێت کە خێزان دروستکردن و حەمل و مەسەلەن ئەرکی ژیان زیاکە پێویست کەسەکە پێویست بەواکە زیاتر بچێتە دەرەوە کار بکات چی بکات چونکە وەکو باسمان کرد هەم فاکتەری جێنێتیک هەم بەرکەوتن بە تیشکی خۆر هەم هۆرمۆنات کاریگەریکی موباشریان هەیە لەسەر دروستکردنی ماڵە. بێگومان کاک دکتۆر بوونی نامورتاحی یان کێشەیەکی دەروونی یان بە جۆرە جۆرەکان. قەلەقیەک شتێک هەموو ئەمانە کاریگەری بێ لەسەر پێست لەسەر دروستبوونی پەڵەی پێست؟ وەکو پێشتر باسمان کرد هەموو جۆرێکی سترێس ئیتر قەلەقی نەفسی بێت یاخود نەخەوتن بێت یاخود مەشاکیل بێت ئەمانە هەمووی وا ئەکات کۆرتیزۆڵ دەردات کۆرتیزۆڵیش فاکتەرێکی گەورەیە لە دروست لە گەورەکردنی کێشەکانی پەڵە ئەی جاری وایە خۆی کێشەکار هەیە بۆی بەس بۆ خۆی ئەم سترێس و قەلەقی و دەردانی کۆرتیزۆڵە واکات چۆن وەکو زەڕەبینێک وایە ئەچێت سەر کێشەکەمان گەورەتری ئەکا بۆمان. بێگومان. باشە کاک دکتۆر کاتێک کە کەسێک پەڵەی هەیە پێویستە چی بکات و ڕێگارە پزیشکیەکان چین کە بیگرێتە بەر هەموو پەڵەیەک پێویست ئەکا بچێتە لای پزیشک؟ بە دڵنیاییەوە هەموو پەڵەیەک پێویست ئەکا بچێتە لای پزیشک خۆی پێش چوونە لای پزیشک هەندێک ئامۆژگاری هەیە ئەگەر ڕەچاوی بکەین ئەوە شتێکی زۆر باشە مەسەلەن بۆ نمونە ئێمە باسی بەرکەوتن بە تیشکی خۆرەکەین بۆچی لە هاوینە پەڵەکان زیاترە بێ تیشکی خۆر تەمان ئێمە خەڵک وا ئەزانێ زیاتر وەکوی کە ناو هینا خەڵکە باوە هەڵ تیشکی سەر و بنەوشەیەکە تووشی پەڵەمانەکە بەڵام زانست ئێستا دەری قستوە تەنانەت گەرمیش گەرمی زۆریش کە و زایدەنەوە تیشکی بینراویش کە تیشکی شینە تەبعەن ئێمە گەر خۆر تیشکی خۆر بە کورتی پۆلێن کەی سەرو بنەوشەی و تیشکی بینراو و ژێر سوورە یعنی ئەگەر تۆ هەم گەرمێکە و هەم تیشکە بینراوەکە و هەم تیشکی سەرو بنەوشەکە هەر سێکی ئەمە کاریگەری لەسەر دروستکردنی پەڵەیە لەبەرەوە مهمترین نقطە چییە ئەوەیە کە تۆ دژەخۆر بەکاربێنی ئەگەر کەسێکی پەڵەت هەیە تەنانەت لە ژووریشەوە باشتر وایە دژە خۆر بەکاربێنی چونکە ئێمە وەکو باسمان کرد هەر تیشکی ئەوە نییە بچیتە بەر خۆرەکە بۆی تیشکی سەر و بنەوشەیەوە تووشی پەڵە بی تەنانەت تیشکی بینراوی تیشکی بینراو لە بەشێکی تیشکی خۆرە لە ناو گڵۆپ و شاشە و شتەکانیشا تیشکی شین هەیە ئەمانە هەمووی زانست دەری خستووە ئەمانە تەئسیریان هەیە لەسەر دروستکردنی پەڵە غەیری ئەوە گەرمیەکەش ئێستا دەرکەوتووە بۆی کە هەوکردن زیاکات هانی قانەکانی میلانی نایە ئەو کەسانی کە لە شوێنێکی گەرمی زۆران ئەمەش وا ئەکات کە پەڵە دروست بێت لەبەرەوە بەکارهێنانی دژە خۆر بە تایبەتی ئێستا هەنێ دژە خۆر هەیە کە iron oxide ی تایە مەسەلەن چۆن وەکو ڕەنگێکی تایە وەکو مەکەپیش بەکاریەت مادەیەکی تایە iron oxide ئەمەوە ئەکات کە خۆی دژە خۆرەکە خۆی SPF 50 بێت لەگەڵ ئەوەشا کە tint بێ ئەو مادەی تیا بێت هەم بۆ تیشکی سەر و بنەوشەی هەم بۆ تیشکی بینراو تا ڕادەیەکی زۆر زۆر پارێزگاری مالێکە غەیری بەکارهێنانی مەسەلەن دژە خۆر ئەمە جومعەی پێشوو لە جەماعەت کە هاتمەوە لە ڕێگا بەرەو ماڵی خۆمان ئەچووم پیاوێکم بینی چەترێکی پێوە بوو باوەڕتان بێ لە سیارەکە حەزمە کرد سەیری کەم ماشەڵام لێ کرد لە ڕۆشنبیری و کابرا تقریبا تۆزێ شتێک لەوانەیە باو نەبێ لە کۆمەڵگەی ئێمە تۆ لە جەماعەت بیت و چەتر هەڵکەیت و بڕۆیتەوە بە ماڵەوە شتێکی زەق بێ بەس ئەو پیاوەم بینی زۆر معجیب بووم پێی کە ئەوەنە بە تەنگ تەندروستی خۆیەتی چەترێکی گەورەی باشی هەڵگرت بوو چکە ئەو کاتی ئێمە سەعات 10 بۆ چواری عەسر مەسەلەن خراپترین کاتی ڕۆژە لە هاوینە بۆ ئەوەی کە تووشی پەڵە بی ئێت ئەو لەو کاتە هاتۆ دەرەچێ بۆ جەماعەتەکەی خۆشەکە لەوانی دژەخۆریشی بەکاربێناوی چەترێکیشی بەکارێناوە یعنی ئەم بەکارێنانی چەتر عینە کڵاو بیرۆکەیەکی زۆر باشن ئەی تۆ پێویست ناکات لە بەرەوەی کە تۆ بڵێ وڵا لەوانەیە خەڵک لۆمەم کە ڕاستە خۆت ئیهمالکەی لە ئەکرا کە تووشی پەڵە بووی لە پەڵەکەش لەوانەیە تۆزێ لۆمە بکری هەر پێ بڵێنەوە تووشی پەڵەش بووە لەبەرەوە پێش ئەگەر چەترەکە هەڵکەی بۆ ماوەیەکی کورت تا دوای ئەوە دای ئەنی تووشی کێشەش نابی و تا ڕادەیەکی زۆر خۆشت لە کێشەکە پاراست. کاک زۆر بەکارهێنانی هەر شتێک بۆ دەموچاو مەڵهەمە ئیتر ڤیتامینە یان هەر شتێک بێت یان شێدارکەرەوەیە یان دژەخۆرە بەبێ ڕێنمایی پزیشک یان زۆرجار بە ئۆنلاین ئەیفرۆشن ئەمانە تا چەند کاریگەری دروست دەکاتە سەر پێست پەڵە بێ زیپکە بێن هەر شتێک بە تایبەتی تر بۆ پەڵە یعنی تا چەند گرنگە بچیتە سەردانی پزیشک ینی پزیشک ئەم شتۆ بۆ دیاریکا فەحسێکی پێستەکە بکە چەورە وشکە. کاک دانا ئەمە کێشەیەکی زۆر گەورەیە یانی من مانگ نییە جارێک بۆ دوو جار لە پێگەی تایبەتی خۆمان ستۆری دروست نەکەم لەسەر ئەو کەسانەی کە یەن مەسەلەن مەجموعەیە خەڵتە دروست بووە بە ناوی فلان کەس و خاتوو فلان و ئەمانەوە بەڕاستی ئەمانە کارەساتە کارەسات یانی چکە تۆ ئێستا ئێمە لە لەم بەرنامەیە دانیشین کە ئەمانەیە باسێکی پەڵە بکەین ئەبێ پۆلێنی بکەین ئەبێ جۆرەکانی باس بکەین یانی شتەکەەوە بەسیت نییە بڵێ پەڵە ئەمەی بۆ بەکاربێنە کاکەمە تەماتە کڕین نییە تۆ بڵێ ئەچم تەماتە ئەکڕم. ئەچمە عیلاجەکەم. هەر ڕەنگەکەی لەوانەیە دەرمانی تایبەتی خۆی هەبێت. بیزات تۆ هەر بەپێی جۆرەکەی بەپێی نەک ئەسڵەن لەوانەیە و دەرمانە زۆربەی خەڵتەکان کریمی ستیرۆیدی توی کۆرتی ینی ستیرۆیدی تایە کە کۆرتیزۆن باوە لە ناو خەڵکە ئەمە لەوانەیە بۆ ماوەیەکی کورت بۆ ماوەی مانگێک پێستی تۆ جوانکە بەس دوای ئەوە کاریگەری نەرێنی ئەوەنە زۆرە لە ڕووی تەنکردنی پێست لە ڕووی دروستبوونی ملولە و کە وازیشی لێ وەکو خۆت لێ تۆ خراپتری مەجبوری مدمین بی لەسەر خۆی فکری ئەو کرێمانە چییە ئیدمانە تۆ کە وازی لێنی پێست زۆر ناشینە بێتەوە لەبەرەوە مەجبوری بیکڕیتەوە جا لە کاتێ لە بدایەتیشا بەکارێنی ئەوەنە کۆرتیزۆن وایە تاسیری بدایەتی سەریعە زۆر خێرا پاکێکاتەوە تۆڵی شکر نەجا ئەو خەون وایە دوای ئەوە بەڵام مشکلەکەەوە ناتوانانی وازی لێبێنی و دەقە بە دەقەش زەرری زۆر گەورەتر لێ پێستەکەدا ئەنی هەر ئەوە نیە گەر مەوزوعەکە بەس بەردەوامی بێ و زەرری نەبێ قەیناکە بەڵام لەگەڵ کاتا پێستەکە تووشی مەسەن دەردەگوڵیە بێت تووشی تەنک بوونەوە بێت تووشی ملولەی خوێنە بێت یعنی کێشەی هێندە گەورە و بۆ دروستەکە هەنێکی تریان مێرکوری تیا جیوەی تیا لە ئەوروپا جیوە ڕێگا پێ نەدراوە کاکە ئێ بۆچی ڕێگا پێ نەدراوە قیناکە بۆ پەڵە زۆر باشە بەڵام تاکیید دۆزیانەوە کاریگەری نەرێنی هەیە لەبەرەوە تۆ ناکرێ هەموو خەڵتەیەک یان مەسەەن پزیشکێ چۆتە لای نەخۆشە چۆتە لای پزیشکێک چارەسەرێکی بۆ نووسی و بەبێ ئەوەی بگەڕێتەوە بزانانی ئەمە چارەسەرە جۆکەرە بچی یەکسەر لە دەرمانخانە بڵێ بە ئەو بەکاری ناوە زۆر باشە بە منیش بچم بەکاری بێنم. تۆ زۆر مهمە یەک جار لە خۆ بوری مادەم بەتەنگ پێستی خۆتەوەی ئیتر ئەچی بۆ کلینکەکان زۆربەی ئیستیشارەکان پزیشکی پێستی پێ جارێک کات لە خۆ بگرە. consult ی دکتۆرێ بکە پێی بڵێ ئەرێ کاکە من کێشەکەم چیە ئایا ئەمە ماڵی ئەعتیادیە یان کێشەیەکی ترە جۆری جارێک ڕێی وەرگریتە دوایەوە ئەتوانی لەسەر جۆری چارەسەرەکە بەردەوام بی ئێستا لە ڕووی چارەسەریشەوە کە جەناب باستان کرد مەسەن چارەسەری زۆر زۆر باش هەیە بۆ ماڵە ئێمە گەر باسی ماڵە بکەین یان بە شێوەیەکی گشتی باسی پەڵەشکەین زۆربەی جۆرەکانی پەڵە بە تا ڕادەیەکی زۆر حەلە بێت مەسەلەن باسی ماڵەکەی ماڵە نەخۆشیەکی درێژخایەنە بەڵام ئێمە وەکو چۆن نەخۆشیە درێژخانەکانی تر کۆنتترۆڵەکەین تا ڕادەیەکی زۆر ئەتوانین وا بکەین ماڵەکە کۆنتترۆڵ بکەین ینی کەمترین حەد دیار بێت کەسەکە بێزار نەبێت تێکڵایی کۆمەلگاوێ بەبێەوەی پەڵەکانی پێوە دیار بێت ئێستا بۆ نمونە هەنێ چارەسەر هەیە ئەسڵەن لەوانەیە پێویست بۆ نەکات تۆ لە ماڵەوە بمێنیتەوە ئێمە لە شوێنی تایبەتی خۆمان کۆزمێلان بەکارێن یەکێک لەو product انەی کە ئێستا دروست بووە کاریگەرێکی زۆر زۆر گەورەی هەیە لەسەر چارەسەرکردنی پەڵەکە و یەک جەلسەشە ئازاری نییە پێویست کەسەکە پێویست بۆ ناکات لە ماڵەوە بمێنێتەوە یعنی ئەگەر جاری وایە تۆ کە ئەچی بۆ لای پزیشک جۆرە چارەسەرێک بۆ دۆزێتەوە بە کەمترین کات بە بەبێ ئەوەی تووشی کاریگەری نەرێنی بی یعنی لێرە مشکلەکەمان چارەسەرەکە نیە زۆر جار لەوانەیە چارەسەرەکە ئەگەر نەشکرێ بەس کاریگەری نەرێنی نەبێت تووشی کێشەی تر نەبیت کێشەکە بۆ خۆ گەورە نەکەی ئەگەر تۆچی بۆ لای پزیشک بە تەئکید ڕێگا چارەیەکی بۆ دۆزێتەوە ئیتر سا کرێمەکە وەکو خێری ئەمەی کە باسیشمان کرد کرێما زۆرە شتی تازە زۆر هەیە ئەتوانی لە ڕێگای ئەوەی کە ڕێنمایی پزیشکێکی باش وەرگری تا ڕادێکی زۆر ماڵە و پەڵەکانی خۆت حەل کەی. زۆر باش کاک دکتۆر تەقریبەن نزیکەی خولەکێک کاتمان ماوە ئەمەوێ بپرسم بزانم ئایا خواردن کاریگەری لەسەر پەڵە دروست ئەکات و ئەوانەی کە پەڵەیان هەیە پێویستە چی بەکار بهێنن هەنێک کەس هەیە کەڵێ ڤیتامین سی زۆر گرنگە بەکار بهێندرێ یاخود retinol یاخود هەندێک بابەتی دیکە هەیە. بەڵێ خۆی لە ڕاستیە خواردن بە پێی زانست، بە پێی توێژینەوەکان کاریگەری موباشری هیچ جۆرە خواردنێک کاریگەری لەسەر پەڵە نییە. بە نسبەت ڤیتامین سی کە باست کرد، ڤیتامین سی یەکێکە لەو مادانەی کە زۆر گرنگە بۆ ئەوەی کە کۆنترۆڵی ئەو ڕاددەی ڕەنگە بکەین کە خانەکانی میلانی دەرێن. بەڵام تۆ لەبری ئەوەی کە دابنیشی لیمۆ بخۆی کە یاخود تەماتە بخۆی کەوانە ڤیتامین سی زۆر تایە ئێستا serum هەیە ڤیتامین سی تایە بە مباشریش ئەیخریتە سەر شوێنی پەڵەکە خێری ڤیتامین سی تایە مەسەلەن niacinamide ی تایە هەنێکیان azelaic acid ی تایە هەنێکیان tretinoin ەکانی تایە ئەمانە هەمووی بەیەکەوە ئەتوانێت مەسەلەن ئێستا زانست و زانیاری گەیشتوەتە حەدێک کرێمی وای دروست کردووە الحمدللە کوردستانیش بە شێوەی گشتی بە ڕووی دنیا کراوەتەوە هەنێک کرێم هەیە کە ئەچی بە پێی شێوەی پەڵەکەت کە پزیشک بۆت ئەنووسێت بەکاریێنی زۆر زۆر سوودی لێ بینی بەڵام بە شێوەیەکی گشتی من لەگەڵ ئەوەیان نیم چیت هەر پەڵەت هەبوو بڵێ ئادی ڤیتامین سیم بەنێ ئادی ئەوم بەنێ چونکە ئەسڵەن لەوانەیە کێشەکەی تۆ. ئەو پەڵەی تۆ ئەو جۆرە پەڵەیە نەبێت کە دراوسێکەتان یان خوشکەکەتێتی لەوانەیە کەسێکی تر بێت نوعێکی تر بێت نوعێکی تری پەڵە بێت. دەست خۆش بێت سپاس بۆ دکتۆر شادیار ئەکرەم حەمەلاو پزیشکی پسپۆری نەخۆشیەکانی پێست کە لە سەردەمانە دەست خۆش بێت. سپاستان.